السلام عليكم ورحمة الله وبركاته برزانو خوش هويستان وكو بلن من پیدا بون كا امشو دي بيت بره ودسه توري دي بيت اكش ديارة لسر مسألة بختانو آجوانانو جواشكاري آنه كدكري آيه كي مثلا هكاركان چينو و اوه كلناو تورا كومالاتيا كان ده هيا من بدوالي بردين شو لواني بو چند دقيقه گدواك تو مو گرفتي چي بچوكم هبو اوي كليرا دا زور گرينگا برزان دنگ ميا برزان دنگ صافا برزا دنگم صافا برزا كا كارزا زور باش باش دستان خوش به تورك طبعا وكو اما جن بيكردن سبارد اوي ك هوكاركاني هوكاركاني او ك بوختان كردن مثلا درو كردن يان چوا شكاري يان هاشتاغ لو غير شيوني ك اس هيلنا تورك وملاتي كاندا بابتي دي بيت ك سبارد بويا لنيوان دو كسايتي ديارا يك چان لوان ك ك ماكوان كريمه كوكو مسلمانو وكو روجنامه نوس كاماده خوي در بري وكو لايفكي بيشتر كوعدي اوي دابو ك ديبيت تك بكري لسر بابتي وكاك سامانش ك قبولي ديبيتكي كردبو كاك سامان شاهو طبعا ديارا كاسيكي وكو بدينه وكو دينو او ايديولوجيا كهيتي صوتم لزما وكو رخنا جريك طبعا اسلام من دم هوي كاك سامان وربغرم سرتاي د سبيكر نكا كاك ماكوان لنا ولايف دا اگر هي با توش ببینم كومنت يك بنوسا كاك ماكوان كاك ماكوان صوتم شلون برزان يسار صوت زور چاكا باش دستام خوش بي بس اوي كليره دا من ببي وي سي دزانم اماجي بي بكم تكايه تكايه أدمينة برزكان طبعاً لسرختن ويكي قلانا دكتور فشيار كأويش بلين كسي كي بدينة لاي خومان أدمينة لاي خومان بوزان ياريتان بيم خوشا تكادكم تكادكم وشي نشيا وشي كوا قابل نسين نبي قابل يقرتن نبي من لزور بي لاي فكانا إما تكاتن لدكين يعني وكو تكاية شي براينا تكاية شي مروفانا هشتك إيوا كلاتان شتيكي جوانو كوا سودة جينة بكو مالغا تكاتن لدكين خوتان بباريسن هر كسي مسلمان بيت ياخد بيدين بيت جنيوي شي واضحي نشياو تأثيريات بكا يعني باسي خانواديك بكري لقر ريزن باسي خوشكو دايكو نظام أمانة بكري بوي اتكادكم لو ادميناني كتيدان دز بجي بلوك بكري بهيش شوازك ريغا بين ادريت تكايا تكايا او كسانش كبير ريزي بكار ديني يك دو جار ادمينكان اغاداريان بكنوا اگر هر دوباري كدو بلوشا بكن خالك تريش بين باشا هر يكيك لأدمينكان تيك ادمينكاني خومان كوكو مسلمان كاك فشاريش دكتور كوك بيدينكيش كردو معنى ادمين لو بيجا تکایه هر کسیکتان بلوک کرد و نی کامنت که بگیرن. بوی تو کامن لذای دا پیدا شنوده کم هر کسیک ببیه و یعنی شتی کی بسیط بید بلوک را به من اوکاتی براسی بتابد پوستی لسر دکم لی قبول نکم هر کسیکش بیه. استامن دم هواد کاج سامان اگه بکری کامنت بنویسی حتی جناب دور بگیرم کاج سامانی برس کاج سامان كاك سامن كومنت يك بنوسات كا باشا كاي هر دیگه انم كاتت باش كاكا او كاتي تو باشتر زور بخير بي باش كاك سامني بره زور بخير بي زور زور سپاس تکم ممنون دست خوش بت بو رخصنیم کوره دست خوشی بود زنابی کنید. دویست دست بکن یا تنها خون بناسین مو او بید؟ سرطا اگر بکره پیم باشا خود بناسینی
وان اگر لدو سه دقیقه مثلا آمازی تو چبو مثلا لو بابتی که هل بزار تو چکا زیادت عنوانه که خود دز نشان کردو و که اگم اکوانیش رزامندی دا و قبولی که باو نمشانه که تو دفناوا و هم و وای خوناس رای توش بیامی تو چیه من سه دقیقه دو دقیقه چندی ویستت لمقدمه که لخزمتم کاتت پیدم فرموشیم زۆر باشە، دەستت خۆش بێت. سەرەتا ویستم داوا بکەم لەوانەی کە هاوبیری منن تکایەن لە یەکەم بە هیچ شێوەیەک بێڕێزی نەکەن، تکایەکەم لە کاگوشیار بە تایبەت ئەوانەی کە خۆیان بە بەیدی نەزانن ئەگەر بە بێڕێزی و ئەو شتانە دەستیان پێکرد دەستیان لێ نەپارێزی، ئەگەر کەسێ هاتووێ گوێبیست بێ و بیاوێ دوودانە فکری جیاواز هەڵسەنگێنێ بزانێ کێچی هەیە بۆ وتن کێچی نییە، ئەوە هاتووە گوێ ئەگرێت و دانیشێ بەبێ ئەوەی کە کێشەیەک دروست کە گوێبیست دەبێت، بەڵام کەسێک هات و بێڕێزی کرد بە کەسانی تر دیایەوە هاتووە بۆ جنێودان و پێویستیش ناکات لێرە بێ با بڕوا لە شوێنێکی تر جنێو بدات. بۆیە تکاکەم دەست لە هیچ کەس نەپارێزن، هەر کەس کە بێڕێزی بە کەسێکی تر کرد بیخەنە دەرەوە. ئێمە خۆمان لێرە دانیشتون وەکو دوو مرۆڤ ئەزانین چۆن لەگەڵ یەک قسە بکەیت لە جێگەیەکا پێویست بێ وەڵامی یەک دەینەوە، پێویست ناکا کەسانێک تر لە جێگای ئێمە خۆیان، من بەش بە حاڵی خۆم ئەڵێم، پێویست ناکا کەس لە جێگەی من دانیشێت و هێندێک پێوا بێ پێویستە ئێستا شتێک بنووسێ و بە هیچ شێوەیەک بێڕێزی بەلای منەوە جێگەی نرخ نییە. ئەوە یەک. دووهەم، کاک هەردیگیان وعدمان ئاوا بوو کە ئێمە دەست پێ بکەین، هیچ کاتێک دیاری نەکراوە بۆ مەسلەیە، وا وعد بووە کە هەر کەسێک کە قسە ئەکات کەسی بەرامبەریشی مافی ئەوەی هەیە ئەوە نەکاتی بدرێتێ، بەڵام بەو شێوەیە نییە کە یەکێک دەدەخە قسە بکە ئاوی تریش دەدەخە. بۆ نمونە ئەگەر من پرسیارێک بورژێنم لە ماوەی دوو بدەخە وە کاگماکان بووی لە دەدەخە جوابم بداتەوە، ئەوە من هەشت دەقەم پاشەکەوت کردووە و دوایی هەر بەو شێوەیە ئەوی جەتوانی بەو شێوەیە پاشەکەوت بکە. گرنگ ئەوەیە لە کۆتاییدا هەردوومان ئەوەندە یەک قسەمان کردوێت، مەگەر ئەوەی ئەگەر کەسێک زیادەتر قسەی کردوێت بەرامبەرەکەی بڵێ قیناکە و بەسە و من شتێکم بۆ وتم نییە. ئەوە لە مەسلەیە. مەسەلای تریش، ئێمە زانین کە ماوەیە کە هێندێک تند و تیژی زیاتر لە جاران دەرەکەوێت لە نێو فەیسبووکە، لە نێو تۆڕە کۆمەڵایەتەکاندا، لە نێوان لایەنی جیاواز و هەروەها لایەنەکانی تریش کە چوزانم دایمن مەشغوڵی فشقیات و ئەو جۆرە شتانە لە نێو تۆڕە کۆمەڵایەتەکاندا لەوێژ ئەو شتانە بەدیەکرێت. هەفتەیە دە ڕۆژ لەمەو پێش بابەتی سوتاندنی قورئان بابەتێک بوو کە زۆر هەراو بەز بینایەوە، بۆ خۆشت لایڤێکت بۆ کرد. لەو لایڤەدا من هاتم قسەم کرد و کاک ماکوانیش پێشتر لە من قسەی کرد بوو، من وەڵاوی ئەوم دایەوە لە دەستپێکی قسەکانمان، وتم ئەگەر جورئەتی هەبێت من ئەچمە لایڤەکانی بزانم ئەتوانێ وەرم گرێ، بە نۆعێک تەحەدا بوو. ئەو هاتە سەر وەکو هەمیشە لە هەر شوێنێکە ئەوەی خۆی دەرخات. من بەڵێ بەڵێ من پێم باشە ئەوە بخەیتە ناو بابەتی دیبەیتەکە، بەس ئەوەی تێ پێم باش ئێستا کە قسەی لەسەر بکەم، من دەمەوێت لەسەر کاتەکە لەگەڵ تۆ ڕێکەوەم، ئینجا دوای کاک ماکوانیش وەرەگرم، ئینجا دوای تۆ وەرەگرمەوە. تەواو لەبەر ئەوەی خۆت پرسیارت کرد بۆ ئەتەوێت ئەمینە بکەی، مەبەستەکە چییە بۆیە من ئەمەم وت؟ هیچ کێشەیەک نییە کاکە گیان، من داگرە یا خۆم داگرم و تۆش ئەو وەرگرە. تەواو زۆر بەس پێش ئەوەی من چەند دەقەیەک بۆی چەند دەقە تۆ بۆی بزانم کاک ماکوان قسەی هەیە لەسەری یان نا، چەند دەقە دەوێت تۆ بۆی لەسەر دەقەی دەتوێت پەیامەکە بگێنی؟ 15 دەقە، 20 دەقە، یان سەرەتا؟ من لەبەر ئەوەی لە پێش دایمە کاتمان دیاری نەکرد بوو، من ڕاستەکەی لەسەر ئەوە کارم نەکردووە چەند دەقەمەوێت. دیارە قەرارمان ئاوا بوو کە بەو شێوەیە کاتەکان تەقسیم بکرێ. تەنە پێشەکی داوای چەند شت دەکەم کاک هەردیگیان، لەگەڵ ئەوەی کە زۆر زۆر سپاسی تۆکەم کە ئەرکی ئەم کۆڕەت گێڕا، من لەبەر متمانەیە کە بەدۆم بوو لەبەر ئەوەی کە تۆ بە مرۆڤێکی خاوەن بڕیار ئەزانم جێگای متمانە بووی بۆ من، من هێنامە ئێرە ئەم لایڤە و بەسەرپەرشتی زۆر پێم خۆش ئەوە جێبەجێکرێ و دڵنیاشم کە ئەوپەڕی عیدالەت و مساوات بەرقەرارەکەی لە نێو ئەم کۆڕەدا. بەڵام لایەنی تر ڕاستەکەی من هیچ متمانەم پێیان نییە لەوانەیە ئەگەر هەست بکەن خەریکن ئەدۆڕێن دەست بکەن بە ریپۆرتی من و من پەیجەکەم بسووتێ،
لە ئێستاوە ئەڵێم ئەگەر ئەوە ڕووبدا مافی ئەوەم هەیە لە ڕێگای پێجێکی تر دیسان بێم پەشدار بم و ئەگەریش هەر شتێک ڕوویدا ئەوە من ئەڵێم کە لە پێجی ڕەش و سپی ئێمە بەردەوامە بین لەگەڵ لەسەر قسەکانی خۆمان ئەوە یە قسەکانی من بەڵێ زۆر چاکە، دەستەکانم یەک خۆش شتی بێت. تریش یەک شتی تریش کۆتە بیرم کاگردی بە هیچ شێوەیە هیچ کەس بۆی نییە ئەم لایڤە هەڵگرێ و لە جێگەیە لێ بخرتێنێ و بەکار بێنێ ئەگەر کەسی ویستی بەکاری بێنێ لە لای ئێمەوە ئازادە بەڵام ئەبێ هەر هەمووی دابنێت ئەگەر ئەو کارەی نەکرد ئەوە کەسی دۆڕاوە ئەوە کەسێکە کە هەموو بابەتەکەی قبول نییە وەکو دۆڕاوی بەشێک لە بابەتەکە بەکار ئەهێنێت و بە هیچ شێوەیە جێگەی قبول نییە ئەی ناتوانێ بۆن ئەو پارچەیە وەربگرێت کە پەیامەکەی تێدا کۆتایی چکە جاویان لە دەقەی لە دوو دەقەدا تۆ دەتێ بڕگەی بگێنی بڕگەکە دەگا بە کۆتایی ئەوە نییە پارچەیەکی بڕی بێ ئامانجەکە نەپێکابێت یعنی هەر نابێ هیچ شتێکی دەستکاری لێ بکرێت بە هیچ شێوەیە ئەگەر کەسێک ئەیەوێت ئاماژە بکا بە بەشێ لە لایڤەکە ئەتوانێ بڵێ ئەمە لایڤەکەیە دقەی مەسەڵەن 15 و 27 سانیە ئەو بابەتەیە ئەمە بۆچوونی منە لەسەری باشە زۆر چاکە من ئێستا کاگ ماکوان وەردەگرم بە سەرەتا ئەگە بکرێت کاگ دکتۆر بشیار ئەگە بکرێت ئەوانەی خۆت هەوادارانی خۆت ئاگادار بکەیتەوە هەتا با بکرێت سەرەتا بەوە دەست پێ نەکات قسەکردنی تون باگوێ بگریم زانت چییە واز لە تند و تیژوو هەندێک شت بێنین وە لە برا موسڵمانەکانیش تکاتان لێ دەکەم هەتا بۆتان دەکرێت هێمنی بپارێزن بەڵام ئەگەر کەسێک مەبەستی شەڕەنگێزی بوو مەبەستی سوکایەتی پێکردن بوو هەر کەسێک بوو بلۆچی بکەن بەبێ سێودو دەست خۆش کاک سامانجە من ئێستا کاک ماکوان وەرەگرم ئیزە دوای جەناب دەگرمەوە تەواوە کاکەگە کاگ کاک ماکوانی بەڕێز گەر بکرێت کۆمێنتێک بنووسی ماکوانی بەڕێز دەست خۆش کاک ماکوان السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته كاك ما تواني بريز زور بخير بيت خوي قولوا لي رازي بك كاك يعني جنابي شب وخوش حال من بالنسبة منه وخوش حال مويك بمن قين راو لاني جناب توا ام برادر اي وي قصد كاك لسر موضوعك بلا موجه جاي يعني تبيني بو بجنابي اشتمت وداوي بو كان شو من نازل مشان من تنها وندت او من داو لجناب الدواء كلت ما بيه رشاوي او بكريت كي كيف السياره كا بسيار تقدر مو والله دانا ونيه خوش بمن ود وتم برادر بسيار ما كا بو طرحك اي وتم باشا قروابي بمساوي كات كان دياري كان وش كي شيك مانيه وبالنسبه لي وش او شاريك كدوت بعد مين فوجي كلو كساني كسور دبيسه وجنيو فروشه وصدام جنيو ودم بي سي هي شا بويك كان كتب ب بين كتوزي باخلاق بيبروج بيبوتشي وتانا يعني يكشت كاج ماكوان يعني تقول من لا اوادي قلا لا يا ازادي قلا كم روش تو اويك او دم بي سي كلو او شعارات كاج بيلي شعار كاج بتمنى اويك او كردويتي هيك هر زكاري و هيك كسيك نايك انا بتو تانا بادمين يعني كاج ماكوان وشي دويك بادمين يعني يكشت كاج ماكوان دكري اگر بلغكاني ويدلا بك سكاتي بيكردوي وكو خوت حقي خوت لا اسناد سبيكتين دي بيتك يا اتو دتواني بلغكاني بخير وبلام او اوان خليان جاتو وت يعني اما كسك مال ابي لايتو ادمين بيار وكو شلون لدي بيتك اخو من داوي جرات يعني كريان اما جرات ماني وخطك يعني وي ور ما ادمين شان دانا وبخيان سكن سنوي من دواكاني دواكي وانم قبول كر او تنهالوي ادبينا بون منا كسك بلوك يلا باسك كسب كشمان نيه برابر زك اوان اوان ناتوان انت اوان ناتوان قسي خوان برنسه ايش كشم نيه من لو خالي كتريش بني سبب منو ام لايف شنك بشي ام ساماني تيايا اوان ديش بشي مني تيايا همو كز ازاد بو خوي تشيلي اكالي كان لاني منو قرتني ازاد اي تريني ام سريكا او سريكا لبيشو دنجي من لبروا امنيه بلاي ولا كوبي رايت يا خمسه بار جوتان تشيلي كان ليك لبيشو دنجي من ببر خلق ما في خويتي كاكا ام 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 ديكتاتوريتي شي خويا باسي ما في ازادي ما في ازادي خلقك بروكاتو يما كتقسم كان ما في وخلقي شي ديك عليك هذا ماكوان ما بس لبرينا كي اوي مثلا هانديك بابتي لوانيا لنيو دقيا
کۆتاییەکەی نییە، مەبەستی لەو برینێ ئەگە ناوتی ئەتوانێت ڕێدەقەی ئەوەندە بۆ ئەوەندە، یعنی مەبەستی چی لەوە. لێگا لێیکەن ئێمە کە قسەمان کرد قسەی خۆمانە، ئەوەی کەشتێکی بڕی لە سیاقی خۆیان نەبوو ئەخلاقیان لەسەر یەکێت، بەڵام معنایەوە نییە بڵێ وەڵا نابێت کەس چێ بڵاوی کاتەوە، بۆ بڵاوی ناکەیت کاکە، وەڵا لەلای ئەمە ئەوەی بەشەکەی کە منی پێوێتی هەمووتان گردنتان ئازابێ بڕۆن بارەتی خۆتان بڵاوی کرد، هیچ چینێکم تیانین لە پێش هەموو کەسێکەوە دەنگی من بپڕ. زۆر چاکە، ئێستا ئەمە دەست پێ دەکەین کاک ماکوان دیارە. باشه که من هیچ من هیچ کیم نیه فرمون بابزنی بابتکی چه ولسته چی قصه کاو من آماده میش کشم نیه. زور چاکم، زور بخیر بین. دواتر کاکس استا کاکس سامان ورکنم دواتر زناب دورده گیرم انشالله. باشه بسا باشه بسا دست کانت خوش به برزی کاک مکمان جیا. زور بخیر بین باشه گیه برزی جا کاک سامان، کاک سامانی برز اگه بکره کومنت یک بنوسه. کاگی سامان اگه بکره بچیت دره و داخل بیتوان کامنت یک بونو سوا اوه هات که اگر دی برس دور چاکت که سامانی برس دوباره بخیر بیتا سپاس تکم که که یان زور زور بده خواه که او برادره حل دست پیک لبه به رزی دستی پیکت بلا هم خیلی که همو کسی فیره با و شو رفتاره من اچ مستر بابتی خوم اگر وتم کس ما فی نیه حالی گره لبر اوی ما فی ازادی و تی ایو با ازادی باورتان هیه ما فی ازادی جیه تا ساخت چیگری و تزویر کسانه که هن حال اگرن ایبن بشکه اقرتینن ام لە ئۆلای پێیەکەن ئەو شتێکە خۆیان پێخۆشە لێ دروستەکەن و بە شێوەیەکی تر پیشانی بینەری ئەدەن. من مەبەستم ئەوە بوو قسەکەی ئەو هەرکەس هەرچیە پێیەکات خۆی پێخۆشە هیچ کێشەیەك نییە. قسەی من هەرکەس هەڵی گرت ئەبێ پێش و پاشەکەشی وەکو چۆن خۆتان کاتەی باسی ئایەتی قورئانەکەی ئەڵێ پێش و پاشەکەشی بڵێ پێش و پاشەکەشی ئەبێ دانێت، هەرکەس ئەیەوێت ئیشارە بە قسەی من بکات ئەبێ ئەوەڵ تا ئاخری دی بێتەکە دانێت بە هیچ شێوەیەك بۆی نییە. ئەگەر کردی ئەوە نیشانەی دۆڕاندنی، ئەوە نیشانەی ئەوەیە نایەوێ هەموو قسەکانی من بگات، واتای ئەوەیە کە زۆر زۆر لە مۆزعی زەعفتایە. کاگ سامان بەڵێ یار، ئێستا تۆ حازری بابەتەکەت ئامادەیە کە داخلی ناو دیبەیتەکە بین؟ بەڵێ ئامادەیە کاکەگیە. باشە زۆر چاکە. وەلای منیش دەست پێ دەکاتەکە ئەگرمەوە ساعت 9:25 دەقەی لای من فەرموو ئێستا تۆ دەتوانی دەست پێ بکەیت. تەواوە کاکە گیان، تەسویرەکە دیارە بۆیەوە؟ باش دیارە دەرەکەوێ؟ بەڵێ دەرەکەوێ، زۆر جوان دیارە. تەواو لە ڕووناکای ئاسماندا هێندە پرسیار وەروژاندووە. کاک هەردی بەڕێز، زۆر زۆر بەداخەوە هێندێک کێشە هەیە لە نێو کۆمەلگای ئێمەدا کە باوەڕ ناکەم ئێمە بەم زوویە نەجاتمان لێبێت و هێندێک شێوازی پەروەردەکردن هەیە کە هەم لە کۆندا هەم لە ئێستادا بە بۆچوونی من دلیلی سەرەکی ئەو کێشانەیە. یەک فیلمی کورتتان لێرە بۆ نیشان ئەدەم ئەگەر سەیری کەن. Yeah.
من لە دەستپێکدا کاکە هەردی بەشێک فیلمێکم پێ نیشاندای ئەمە هەمومان ئاگاداری ئەمین لە کۆندا باوکەکان مناڵەکانیان برد بۆ شوێنێک بۆ زۆران کردن و بۆ کارایەکی ئاوا بۆ لێدان و بۆ ئەمەی بڵێن ئەوە کوڕەکەی من ئازایە و کوڕەکەی من بە جنگ و نازانم چی و لە هەمان کاتدا دایکەکانیش لە شوێنێکدا ئەنیشن بۆ خۆیان سۆزە پاکردن و گڵۆ بە ڕۆژە خواردن و بەدەم گڵۆش بە ڕۆژە خواردنە ئەتبینی کچی ئەمیان بە مێردەدا و کوڕی ئەویان ژن بۆ ئەهێ ناو چوزانم کێشەی خێزانی ئەمیان باسە کرد و ئیتر ئەویانە کرد بە دز و ئەویانە کرد بە حیز و هەندێک دیارە قسەی باشی جەکرا بەڵام ئەم بابەتانە هەبوو ئێمە هەبوومان بینی وانە لە کۆمەلگای کوردیدا بە عنوانێک ئەوە فەیسبووکی کۆن بوو و ئەم فەیسبووکی کۆنە ئێستا گۆڕاوە بە حاڵەتێکی تر هەر ئەو عادەتەی کە لە نێو کۆمەلگای کوردیدا هەبوو ئێستاش بە شێوەیەکی تر گەڕاوەتەوە بەڵام حاڵەتێکی مدرن بە فۆرمی فەیسبووکێکی نوێ یعنی هەر هەمان شتە کە خەریکی نەیبینین ئەمە پێمان ناڵێ کە ئەو شتێکی ئێمە لە فەیسبووک و لە تۆڕە کۆمەڵگایەتەکانە ئەیبێنین لە ڕاستیدا ئاوێنەی تەواوقەدی کۆمەلگای کوردییە وە پەروەردەیەکە بەڕاست بەڕاست فەشەری هێناوە من ویستم لەسەر ئەمە قسە بکەم لەسەر ئەوەی کە بۆچی وایە کاتێک کە خۆمان بەراورد ئەکەین لەگەڵ وڵاتانی دنیادا کە ئێستا شتێک خەریکن درۆستەکەن بە نێمی کوانتۆم کۆمپیوتەر کوانتۆم کۆمپیوتەر کۆمپیوتەرێکە کە زۆر زۆر گیانە دەنگت نزبە بزانە دەکەێت تۆزێک دەنگیان بەر سرکە یانزانە سەماعی گیان ئەو شتێک دەلاتە من سەلام لەگوێە بە سەماعەکە دەرکەم ئێستا جەنگ چۆنە باشترە زۆر باشە کاک هەردی وڵاتانی دنیا خەریکن کوانتۆم کۆمپیوتەر دروستەکەن کوانتۆم کۆمپیوتەر کوانتۆمێکە کە ئەو شتەی کە ئەم کوانتۆم کۆمپیوتەرە ئەتوانێت لە ماوەی یەک چرکەیە بیکات بەهێزترین کۆمپیوتری ئێستا لە ماوەی 10000 ساڵی پاس وڵاتانی دنیا خەریکی ئەوەن کە چی ئێمە ئێستا ئەبێ دیبێت کەن دەربارەی درۆ و بوختان و نانەوەی ئاژاوە لە نێوان دیندار و بێدین و بابەتهایەکی ئاوا خۆمان بەو شتانە سەرقاڵەکەین هەتا تەلەڤیزیۆنەکانی چمان ئەبینی هەر خەریکی بەرنامەهایەکی ئاوان هەو شتێک لە مۆڕدا دروستکرا بەڕاستی ئێمە ئەبێ ئەو برسیارە لە خۆمان بکەین تا کەی ئەمانەوێ ئێمە بەو شێوەیە بەردەوام بین من پێم خۆش بوو ئەم بابەتە وەکو کێشەیەکی کۆمەڵایەتی لە باری دەروناسی و کۆمەڵایەتی و چ بۆ تاک وتە بۆ حاڵەتی گشتی و کۆمەڵ باس بکەم و تۆزی لەسەر ئەوە قسە بکەم بەڵام کە بینیم ئێمە نمونەیەکی بەرچاومان هەیە ماکوانکەریمێک هەیە وەک نمونەیەکی بەرچاو کە هەمووی ئەوانەی تێدا بەدیەکرێت دوایەوە وتم باشت بۆ ئێمە ئەم وەکو نمونەیەک نەێنین و باسی بکەین خۆی هەفتەیە لەمەوە پێش دە ڕۆژ لەمەوە پێش لە شوێنێک هات لە پیجی خۆتا لە لایڤی خۆتا تەحەدامینی کردوتی تا سی دیبێت ئامادەم لەگەڵی دیبێت بکەم زۆر باشە من وتم یەک دیبێت ئەکەین بەڵام با بۆمان بسەلمێت کە ئێمە لەگەڵ کێ ئەمانەوێ قسە بکەین ماکوانکەریم کێیە ماکوانکەریم کەسێکە کە کاتێک ئەچیتە نێو هەر کام لە پیجەکانی یەکەم جار خۆی بە نێو بە ڕۆژنامەنووسێکی نێودەوڵەتی نیشانەدا و ئەناسێنێ بە ئێمە هەڵگری بڕوانامەی ماستر ئەمە ئیدعای خۆیەتی ئەڵێ من بڕوانامەی ماسترم هەیە هەروەها بانكخوازی ئیسلامی من لەسەر هەر هەموو ئەمانە گومانم هەیە گومان تەنها من نیمە کە هەمە کەسانی زۆر هەن کە گومانیان هەیە گیان سامان ببوورێ وازت لەوە هەیە کە گومانت لێ ڕۆژنامەنووس بێت ئیسا ئەچمە سەری ئەگەر ڕێگەم پێ بدەیت من شتەکانم تەواو بێ ئەگەر پرسیارێکت هەبوو بەسەر چاو من ئەوختە توانی بیکەی و من وڵاو مەدەمەوە گومان هەیە کە لەسەر ماکوانکەریم هەیە دیارە نەک من نەک بێدینەکان تەنانەت زۆر لە دیندارەکان زۆر لە کەسانی کە لەگەڵ ماکوانکەریم هەسووبنیشتیان بۆ پەیوەندیان بووە بە یەکۆ وەکو خانەوادەی مەلاکرێکاریش تەنانەت هەر ئاوا بیرەکەنەوە کە ماکوانکەریم ڕۆژنامەنووسی نێودەوڵەتی نییە و هەروە ئەوترێ هەڵگری بڕوانامەی ماستەر نیە ئەمانە گومانن کاکەگیان کەسێک بە ناوی ماکوانکەریم ناوی ڕاستەقینەی خەسرە و عەبدولکەریم پێنجوێنیە
دو دانە مناڵی هەیە دوو کچی جوانکی لە هیوادارم سەرکەوتوبن لە ژیانیاندا ببن باسی سەربەرزی بۆ خانەوادەیان و وڵاتێک تێدا ئاژین ئیشمان بەوە نییە ئەوە شتی شخصیە کەسە کە دێ وەک خۆی وەکو ماکوان کەریم بە ئێمە ناسێنێ ماکوان کەریم کەسێکە کە کەسێکی کۆمەڵایەتیە کەسێکی ناسراوە لە نێوتۆڕە کۆمەڵایەتیەکان خۆی لە ڕێگەی ڕۆژنامە نووسی نێودەوڵەتی بوون و هەڵگری بڕوانامەی ماستەر و بانخوازی ئیسلامی بەم شێوەی خۆی پرۆمۆت دەکات بەم شێوەی خۆی ئەفرۆشێت بە بینەر و خوێنەر واتە مافی هەر کەسێکە لێی بپرسێ ئەگەر من گومانم لەسەر هەبێ ئەبێ ئەویش وەڵام داتەوە مادام خۆی لەسەر تۆڕە کۆمەڵایەتی ئاوا ئەناسێنێ هەر کەسێک گوێبیستە ئاوەڵایە پێیجەکانیشی بۆی هەیە لێی بپرسێ گومانم هەیە و ئەو ئەرکی سەرشانیەتی کە وەڵام بداتەوە گومان هەیە لەوەی کە قورئان خوێندن بزانێ و عەرەبی بزانێ و هەروەها گومان هەیە کە موسڵمان بێت یا ئەگەریش موسڵمان بێت ئەگەر حاڵەتێکی باشی بەکاربێنین موسڵمانێکی منافقە ئەمە تەنها قسەی من نییە قسەی زۆر کەسە بە بەڵگەش ئەیسەلمێنم با ئەو جورەتی ئەوەی تێدا بێت تا کۆتایی لەنێو ئەم لایەوە بمێنێت و جورەتی ئەوەی تێدا بێ بە بەوانەیەکی لە دەوروبەری نەڵێن بێن ڕیپۆرت بکەن و تا کۆتایی بوەسێ و لە خۆی دفاع بکا من نیمڕۆ هاتووم هێرشی بکەمە سەر بێڕێزی قەت پێ ناکەم بەڵام بە بەڵگە بە دلیل بە عەقڵ و مەنتق هێرشی یەکەمە سەر با جورئەتی ئەوەی تێدا بێ هەموو شتەکانی ئامادە بکات لە بەردەستی لە خۆی دفاع بکات هەروەها خاوەن ڕەوەش نییە ئەمانە گومان هەیە کە لەسەری پێنج حاڵەتە ئایا ئامادەگی ئەوەی تێدایە لە خۆی دفاع بکات لێرە کەسێکە ئەمانە هەمووی لە ناو پێیژەکانی خۆی هاتوون ئەمە دیعاە نییە خۆی دیعاە کردوون من خەریکم ئەڵێ گومانە ئەگەر توانی ئەم گومانانە لابرێت بە ئێمە ئەسپاتی کا کە ئێمە هەڵێین هەر هەمووی ئەوانەی کە دەربارەی خۆی توێتی ڕاستە من داوای لێبوردنی لێ یەکەم پێی ئەڵێم کاکە گیان تۆ ڕاست دەکەی خۆتت بەڕاستی ناساندووە لە مەودوا من هاواشای ناوەڕۆکی بابەتەکانت دەکەم ناوەڕۆکی قسەکانت ئەو وەختە بە شێوەیەی کیتر قسەت لەگەڵ ئەەکەم بەڵام یەکەم جار برایەتی خۆت وەرە بسەلمێنە دوای ئەوەی سەلماندت داوای میرات بکە لە من بە من وتت 30 جار لەگەڵی دیبەیت دەکەم جارێ لەم دیبەیتی یەکەمە جورئەتت هەبێت هەرچێک لێ داواکەم بگەڵ بەڵگە بیسەلمێنە گومانەکان لەسەر خۆت دابە ئیجا وەختە بیرەکەینەوە دەربارەی یەک و دوو و سێ و بیسنۆ و سی یەمین دیبەیتیش من قسەمێنم ئەتوانم دایکەم تاو کاگی سامە قسەکانت بگورە پرسیارەکەت هەیە کاکە دا تەواو ئەوە کاک ماکمان حتمەن خۆی لێرێ گوێی لێ بووە هەتا ئەو لەحزەی 9 دەقە و نیوە هیچ شتێکی ترت نەماوە من شتێکم جارێ نەماوە زۆر چاک باشە ئێستا ئەوە ڕێک نزیکەی 10 دەقەیە کە جەنابت قسەت کرد وا من پۆسی دەکەم ئێستا تەواوە کاکە گیان تەواو ئەوە پۆسم کرد گاگ ماکوانی بەڕێز ماکوان گاگ ماکوان کۆمێنتێک ئەگەر بنووسیت کاگ ماکوان باشە گیان کاگ ماکوان وەرنە ژیرە زاری طبعا بەڕێزان کاگ سامان 10 دەقەی بەکار هێنا لە 2:25 بۆ 2:35 کۆتایی بە قسەکانی خۆی هێنا کاگ ماکوان ئەگە بکرێ کۆمێنتێکی تر بنووسی تکایە بەڕێزان تکایە کۆمێنتی نەشیاو منووسن گوێ بگرین
بزانین کاگ ماکوان ئایا ئەم بەڵگانەی پێهەیە ئەتوانێت وەڵامی بداتەوە یان نا، تکایە ئێوە لە زیاد کەس بڕیار مەدەن و تکا دەکەم حورمەتی یەکتر بپارێزن. کاگ ماکوان، کاگ ماکوانی بەڕێز. دەنگی من کێشەی هەیە؟ وابزانم گرفتێک هەبوو لە کامێرەکەی. کاگ ماکوان، یەک لحظە، ئەگە سەوتم کێشەی هەیە تا مایک بک ئەو سەما بەکاربێنم. کاگ ماکوان، کاگ ماکوان، بەڕێزان نازام هەندێک دەنووسن دەنگت لەگەڵ سەوتەکانت یەک نییە. ئێستا ئەو سەماعیم بەکارهێنە، سەوتی من ئێستا چۆنە؟ بەڵێ مامۆستا ماکوان پێشتر لێرە بوو، بەس نازانم ئێستا کۆمێنتی نەما. ئەگەر کێشەیەک لە فەیسبووکی هەبێنە، هیوادارم ئەگەر یەکێک ئاگاداری بکاتەوە. یەک کاگ ماکوان، کاگ ماکوان، ئەگەر لێرە تکایە کۆمنتێک بنووسە، یان ئەگە هەر گرفتێک کێشەیەک بە یەکێک لە ئەدمینەکان ئەگە دەرمان بکەیتەوە. کاگ ماکوان، بەڕێز ئەمە چاوەڕێی کاگ ماکوان دەکەم. کاگ ماکوان، ئەگە لێرە تکایە کۆمێنتێک بنووسە لەکوێ کۆمێنتی کرد بە دوو دقا بەناوی کێیە لێرە نیە کاکە؟ دەزانم کە بەناوی ئاتەش کەریمە کاگ ماکوان، پێشتر هەبوو بەس لێرە ئێستا نییە. تکایە هەندێک لەوانەیە خۆی کێشەی خەتەکەی خۆی بگەخا گەنە، باوەڕ ناکەم کێشەی لایفە بێت.
کاگ تکایە با کاگ ماکوان خۆی کۆمنتێک بنووسێت من دەتوانم وەری بگرم. من چاوەڕێی کاگ ماکوانم تکای ئەگە بکرێت کەسێک هەواڵێک بدە بە کاگ ماکوانم کۆمنتی نووسیوە کا کردی ئاتش خۆیەتی نایبینم کۆمنتەکانی برایان مامۆستا ماکوان یەکشت بکە کاگ کاک شەریف کاک شەریف کاگ ڕەبیع ئەگە بکرێت لە کاتی کامیرەکەی نەبادە لە دەستم بلۆک بوو بە یان شتێک حاڵەتی وا ڕووی دابێ ئەگە سەیرێک وێ بکەنەوە نازان کۆمنتێک نابینم ئەگەر کاگ ماکوان کۆمنت بکە من کۆمنتەکان نابینم نازانم لێش یەک لەحزە بەڵێ کاگ ماکوان کوا ئەی نادبینم کوا لە کوێ بەڵێ نا بۆ بەبەن ئەها یەک باشە باشە دەگەر وەڵای دەگوزی چکە دوای کە دەستم لابرد شتێک سوور بوو یەک لەحزە ئێستا بە ئەدمینەکان دەڵم چارەسەری کەن بۆ بورە کاگ ماکوان داوای برن دەکەم نا اگه بنای تری شو بنا است حالی دکم یک لحظه باشه باش ببوره کاغ ماکوان ببوره کاغ شریف کاغ ماکوان او کاتی که کامیرا کامر کو پنجم پیکو دیار بلوک بوا برو بلوک کی لسر لاده کاغ شریف کاغ شریف کاغ کارزان کاغ کارزان زانست خواز لبی کاغ کارزان کاک شەریف تۆزەکەگە بکرێت دە سوبردە چی لێ بکەی کاک کارزان بلۆگ نەکراوە ئەگە بکرێت یەک لەحزە با بە کۆم بە فەیسبووکێکی تر ئەگە بڵێم بابێ یەک لەحزە کاگ ماکوان نازان پێ دەچێت دەڵێ بلۆک نەکراوە کاک کارزان لێ وتیان بلۆک نەک بەناوێکی تر بێ بەناوی چێ باش باش باشە چاوەڕێتم باشە گیان باشە گیان بەرەزان دیارە خەلەلێکی بچووکە ئێستا کاگ ماکوان دێت بە ناوێکی تر ئێستا دێت من هیچ کۆمنتێک نابینم بە ناوی ئاتەش کەریم تکایە ئەگەر هیچ کۆمنتێک نابینین لە شوێ کۆمنتەکانەوەی کە دیارە لای خۆتانە ئێستا ئاخر کۆمنت نووسراوە بژی کاگ ماکوان ئەمەش کە بە ناوی هەمەگیان ئەو کۆمنتەی نووسیوە باشە دەست خۆش کاک شەریف کاک کارزان دەنگم کێشەی هەیە کامیرە نییە ئەگە بکرێ بچیتە دەرەوە داخل بیتەوە ئێستا حاڵیە نیتە کامیرە
کامی رد نیا اگه بکره کاغ مکان بسیت در و داخل بید کاغ مکان اگه بسیت در و لایف که داخل بید تو باشه جان دستان خوش بی چه بود توشی بله اگه دارم که اگه مکوان لیره یا او تجاره بزنم فرمو که اگه مکوان که اگه دیگه کاگ ما کوان جان کاک زور دالی برو دکم ولا او کانیش تماشایم کرد است ال روی بلوک کشتی او باز نازم باز یک شته بو کامرا کله تنیش تش سور بو نما دوایی ک دان وابزان داخلیش بو کله چتی کامرا بو من بنریشت ک تو نرد مود نوسرا بو هایدی دو تا نه هشتی دو تا تو نو هشت دا گونجه هرمن پنجم پیکو به دالی برو دکم و دالی برنیش لا بینران دکم لبرزان کما یک زول چاروین دابون فرمو کاک ما کنی برس بس بر لوی کدس پیب کن طبعا تو آماده ما بس موی کاتا که توقیت کن با همو لای همو آنی جرون بیت بس کاک سامان لای جناب تیار بو یچی بحث نبو با معلومات هچه من خوش حالا او تیار بو یعنی دوائی بجواب جواب کن دوائی ولام کن دا او دوائی هندک بلگی کرد وکو خوب خود جولی بو پیویس ناکم من دوائی شتکام کم طبعا اول ساعت دو بستو پینز دقا وقصه کر حتا دو سیو پینز من کاتم گرتو توا استاج فرمو جنابت کاغ ماکوانی برس تو دا توانی دست پیبو که تو آمن توقید دادن اما فرمو اخیر استو بزانی اما او عقده کما نوابوا که پرسیار فرقی هی لگل طرح کردنا او پرسیاری لمن کردوا ابی اجازن پیا بعد بقدر ولا مکان جواب ور بگیره بقدر پرسیارکانی ولا مکان کشمان لو نابه تو دتوانی 20 دقیقه نیم ساعت سندی ویستد بلا من دبه دوای او کاتانه بو او بگرن مو یعنی دبه لیره دا مشکله منیه من مشکله منیه بسم الله الرحمن الرحیم لله رب العالمین والصلاة والسلام على اشرف المخلوق محمد وعلى آله واصحابه اجمعین طبعا صلوات عليكم بصلاه الاسلام السلام عليكم ورحمه الله وبركاته او برزاني شي كده قال ماناني لقال مانا هاوراني هات صلاه يعني ليبي یوا دارم سرکوتو سر فرازن ام برادر سرتا د سپیکي به باسي کته کومل گای کوردین باسي شر او اجاوي کړو او اهلي اسلام نيه کثيري اوي بلکو کومل گای کک علمانيت او ايوا ارستان کړو بو شيوي اوي کثيري او شر لقيا كاتو هيچ ديني نيه تر نه دي مبرانبر به حيوان ايش به معنا خو شر کلا شير او شر صق او شر بشيله لنا عيني اسلام حرامه جاي اوي شر انسان کو کو برادر بشانيه طبعا وزن نيكله گناه کبائر کان لاسلام شری صق و شری کلاشیر و اشتانی تجاوی شر منال بکری که به هیچ شیوه یک جایز نیه اولا کلتوری ایمانیه ولا کلتوری علمانیه ولا کلتوری او کسانای ک ایکن لا کلتوری او انای ک دینی انیه ک خواناز نی کلا شریعت شهر زان باشترین بلگیش بو یم برادر ک یکم شهر هات نا ولا سرتا او تی ما قوان کریم جرأتی نی هر تو بشر لا قدس بکری کای کی برا خلقی خاون فکر کی بدو شر لا قیا قریتو بلا جرأتی نی ور باق سبکین او انا أما قصة كردنا خوش رلقانية يا أخوة إيه وأونا مزبوط بن داوي بلقلة من كان وآوالا سلما قصب كان حيش كي شيك مان يا وقت من بخوش حالي ولا قلت عن قصاك يا كان برسياريان بالنسبة روجنا منوسين يا ودولتي وكان برادرة قماني لمن هي كمان روجنا منوسين يا ودولتي أما فوق بشتيكي باشا بالنسبة منوها خوش حال من برسيارم بيب بيش هموشتيك من حزا كم شتيك عرزي إيه وبكم أقل كسيك روجنا منوز نبي لكردستانا ناتوانه ببیتا اندامی سندیکای روزنامه نوسان نگ هر اویش لهویکی لسندیکای روزنامه نوسان بنوسته روزنامه نوسی کارا اما بوی ام برادر جاری هر یکم شتی که گمانی هی بوی گمانه که برا بیتا و باشا لبروی من لکردستانا ناوم خسرو عبدالکریم اما خسرو عبدالکریم روزنامه سندیکای روزنامه نوسانه بوی او برادر باش بیزانه یوا دارم گمانه که برا بیتا و و امش با عربی اگر عربی کی باز نبو و سروکی سندیکای روزنامه نوسان طبعا ما 2000 درچو مفتوحه بو من بوی بزانم
روژنامه نوسی کارا و ایوش و اوش بزانن یعنی منی تکم لوانی که روژنامه اندامی کارا اندامی کارا فرقیه لگل اندامی عادیه و ایو بی بی اما پی اوتره چی؟ اما پی اوتره سندیکای روژنامه نوسانی کردوستان جاره پیشم وشتی من لکردوستانا روژنامه نوس ام برادراله ماکوان کریم خوی نای خسرو عبدالکریم اشتی که تازد نیه ناوه که من براستی او برزانی که الان دیار نیه که اگر دید که با بیخمو پیش شویان ای دیاره یا دیار نیه یک توزبیه نه پیشتر رای بگیره نه یک وکو داربون دیاره بز نوسینکه تواو نابیندره بز نوسینکه لروی او اوه باشه یک توزیتر بیهنی تا پیشتر یک توزیتر تواو اما دیاره اگه نازنم لایوانه گنه دیاره بیخوینه رو که گردی بویان بیز احمد بینه یک توزیتر که مکوان نه اما تلغ بو اما تلق بو اما تو دتوانین دوای لمسنجر شاگر ویسی او بلګه بواقع با زقی ببینه گتوانین اسمه که به حق بیان توای به خودم پوست او دیت نیه تا بلګی بو بنیرم به خلق بزانه که پر سارگی کړو بله خلقی بینه وینه کی جناب تا واضح دیاره بس لنو سینکه اوه لیلی کی لنو سینکه یک دفعه شتی شتی کی ترکم شتی کی ترکم شتی کی ترکم. آها. استا چون ابراکم. آها استا اما باشتره خسرو عبدالکریم. بیخوان رو. یک توزیتر بیان پیشتر یک توزیتر کاری روش نام نوس نوسر لدایبوی 1977 جمعه ناسنامه 4270 اول چی نوسراوه؟ امش امضا لخوار اندامی کارا باشه اما چی نوسراوه؟ الاسم خسرو عبد الكريم محمد العنوان محرور محرر محرر يعني محرر. يعني سر باشه براسه باشه باشه اما یکم یان کاغ هر دی برس اما یکم یان روزنامه نوسی کردستان رو برادرانه بله دوم یان روزنامه نوسی نیو دولتی که گمان یان هه او برادرانه وای وای نو بله اما از روزنامه نوسی نیو دولتی فلما که بو یان چاکم بله او طریقه باز بو او دو هر بزارت استا امش لاي واضحه اما بس اما طبعا اوان ايش عنوانك ايش اوان كاغ ماكوان امش يعني كردستان جورناليست واتا روزنامه نوسي نيو دولتي امش ينكيتي بريد امش ملحقكيتي اما تشينو سراو انترناشونال بريس كارد واتا روزنامه نوسي نيو دولتي هويكيتي او اخري تناوي اما اما ملحقات دي واخرتنا اما امزاي هم او كسيك لجنيفا داني شي لسري او كي يعني ناوي من لجنيفا هاي باشا باجوان دل كي بوي بو برادر بوي هن يعني لسري انت بالمناسبه كاك هر دي بريس ام دواني كي استا اي و اي بينن هر دوكان لسنديكاي روزنامه نوساني كردستان ومن ورم قرتوا او برادر اتواني برسيار بكا لكاك انور بازگير استا سروکی سندیکای روزنامه نوسانی کردستانه یک دقه للای خوم رفیقه انور حسین انور حسین و بخمه سری بوی بوی مسئولی سندیکای روزنامه نوسانیش بناسی لکردستانه اتوانی پیوندی پیو بکا که انور حسین اما هینکیتی اون پیاوا هر رفیقی خومه اما سروکی سندیکای روزنامه نوسانه باشه بله او اکاونت کیتی و امپیا و برزه
من أناسي ولا هوليريش كاك فرهاد عوني بو أو كاتيكا من لوي بوم أو برادراني بازام واضحة كاكر دي واضحة وين كان ديارة بلا أمش كاك أنور بازقرة كان أسراوة بأنور حسين أما سلوكي سندكار وشنا من الثاني كردستانة بيشتر كاك جين بو كاك فرهاد عوني بو باشا شيء هي اللي إيه وقفارة كاني ما كان كني إذا بيني بيو قفارة رجاء وبزاف وجيار ورجاء شرع ورجاء هزل وأنا طول كل دسان يوم قفارة نتبيني وكاجر دي روشة الروشان لكل دسان أشتي كده سيم نتبيني وا شتم خوين ده تو بالين باشا كسي كا أجر خوي توانا وطاقين به أتواني بونمونا كتاب بنوس يعني بمجلد كتاب بنوس بونمونا ما يكيك الكتاب كاني أوه ما بس اللي بلقين وسريكي أوه بلا بلغي نوسري و بلغي صحافي و هموشتي يعني بلا غفاري بيغا سايتي هي غفاري بزاف سايتي هي برا برا ساكي من لكردوسانا شوار صافيان صال دفت ام برادرا علي لأشكو تارشيا و تازات و تنقماني لشيا بو دفتو اما خلقي أشكو تيو برسياري اكا برسياري يكم طوال باشا بشي نسا برسياري دوام وايا بلا برسياري دو او هيني من اعترافي فكراوتو لحكومتي هريمي كردوسان جاربا واسلمان بيان اميان مشكلة يعني طبعا من لكردستان تاكو من لكردستان هيش برنامج مني اللي وينم توانيو بيخونم بويا كهاتومة اوروبا وا كاغ هذي بريز بو خلقيش بزانيك من كهاتومة اوروبا وا تمنم 20 سال بو 21 سال 22 سال بو طبعا يعني بيرمني شو كصالين وتو كردوم خندم طاونا كردوا من كاتي خندم طاو كردوا لبريطانيا خندوما لصالي 2008 2009 2010 تا 2011 2011 لتلبي دكتوراه بوم در كراوم شكات يعني ليه كردوم لسر مسألة تيروري تا استاج باندم لبريطانيا بوم يبشمو بريطانيا اينا من لبريطانيا خندوما ولجامعيكي امريكي كلبريطانيا جامعة كخوي جامعيكي عربية لبروي تلبي دكتوراه بوم بداخو در كرام لسر اوي ام بيدين وملحدانا كباسي انسان دوستيه كان شكات يعني لمن كر تلبي دكتوراه كيشم بوي بزاني تيزي دكتوراه كيشم ورقرتبو كان دكتور عمر علي سال بارشتيك اللي قلدو بروفيسوري تلاي كان فلسطيني بو لكي كيشان جمال تركي بي او تري هر عربة لإجوارو الدانيشي على كل نوع كيشانية أمي كباس يكام أما هر دو سميستري إعدادي منك هين كراوة با واتان بولي بكم بوي بجواني بي بي انخالة هدي بلا أما سميستري بلين هنا أما سميستركيا باشا سميستري إعدادية كهر دوكي خندوما باشا بار حالوا هر دو سميستركي هما بي اوي توزي لجامعة شهر زابي ازاني اويج موركي موري جامعة كا بار حال با امان فيه امان باك دريوس تكما لسر تاريخي شريعة باك اجن جامعة تقبا امان اوا جاري شهر كم هو كارت او كام خابو برم اي اخ والله يشتكي زول مي ممتاز وزي وصلي بارك اش ممتاز وزي تو كام بجامعه كاتي خوي واش وصلي جامعه اما بكالوريوس كامل لسر تاريخي شريعه كان 2012 مي 2012 طاقه مش درجه كان توج منهجه كمان او موري جامعه كا كومور تزوير ناكري او مور كبسه واويش ناوي بلين اوفيسي جامعه كا كورمانغ بلين تم بكالوريوس كا او غماني لا ماستر كا بو انا بو خاله قبره با ماستر كا شي بوداني خاله يا أمش ماستركي ببلاي شرف كبدا اسمي هنا دوزار سيانزا كوتاي بيهاتو باشا بالي مستشوار أبريل أبريل بالي أوش موركيتي أوش بلاي امتيازكيتي رونا كاكا هادي بارس زور رونا اوش وصلي باركيكا يا ومانا
والله وسد وزيمه بله هني محلك ايه بعد زركيه تبغى نمش باش برا جورك بس خو امانه بيتي اسمه كاغرديجان بوي اللي بردس ما نمينه لا اس جاي سد بله فرم بالنسبه للقران خندنا او برادر اتواني صورتكم بول بشيري بي خير موا يا حسا كامل لا جنابته استا صورتي اخوانينا وبو نمونه صورتي بقره باش سرتاكي كاك هدي اسايا اگر بکریم من پیتی الان شونه که بیالن بیخونه لسوره بقره لبی و لبی بخونه و لبی بخونه و قرآن لبردس ای قرآن که بین تبردس قرآن که بین بردس من پیدا لیم هر بوای لبی بخونی و باش باش قرآن که بینم دست خوش بفرمو بلا فرمو أمادي بلا فرمو لو بخوينو وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بصورة من مثله وادعوا شهداءكم من دون الله ألو آتو دس بيبكا تقريبا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين بموستين أقل باستطاعة برو فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم بردوام دست خوش طواوا دست كانت خوش به طبعا لا بس كانت الخوي يكشت كاجي ماكوان لا بس لقراءته شو كامو كزناتو يعني بلي سطع سط كامل به أجنا وكو خوي النوا غالبا تجويد كش القرآن غالبا براس سيري كاتب هردي براس القرآن غالبا من صحفيين وكو يسأي إثبات يمكن وانيا او قراءاتيش كمن اي فعل موا قراءاتي كخوم قوما فير كردوا لجامعة خوم امد قراءه ما ورنقرتو تاكو اجازي لسر ورن انجا بالنسبة عربي شوا الله ما كان عربي نازاني من تايسة دوكتير من ترجمة كردوا بعربي يكيق لوانا رومانسيتا بناوي خوين نوايك دول الرومانسيات بوزردش كدوا يا واني كتبك اللا